پەیامێک بۆ پێشمەرگە، پەیامێک بۆ پێشمەرگە. بۆ کاکی پێشمەرگە شۆڕشگێری قارەمان، نای پیرۆزی تۆیە بۆ تەوێرتی سەرێ زمان، نای پیرۆزی تۆیە بۆ تەوێرتی سەرێ زمان. پێشمەرگە، ئەی قارەمانی بەرگری و سەنگەری پێشەوەی شەرگە، ئەم سەنگەرە ئەو خاکەیە کە کوانووی خەباتی ئێوە و ئارەقەی تەوێڵی ئێوە بوونە چرای شەوەکانی. ئەم سەنگەرە ئەو خاکەیە چۆڕاوگەی خوێنی برینتان بووەتە مەدالیای سەرکەشی ئەم سەنگەرە. ئەم سەنگەرە بەبێ ئێوە بێ چرایە و ڕۆژی شەوە. لە مەیدانی شەڕگەکاندا چاوی شەیدای مشتێخەوە. ئەم سەنگەرە بە ئێوەوە سەنگەرێکی هەڵمەتبەرە. پێشمەرگە، ئەی زامی کەنەفتی سەر دڵی مێژووی خوێن، ئەی ترپەی ناو دڵی هەسارەی بێ ڕێوشوێن، لەوەتەی درەختی باڵاتان ئاسمانی سەرکەشی ورەمان ماچەکە، مناڵی گوندەکان بەخەندەن، لووتکەکان سەر چۆپی خەناوی سەرکەوتن دەگێڕن، ڕووباریش بۆ هەوراز ڕێ دەبڕێ، ئاسمانم بە زامی دڵیەوە قەتارێ هۆرەیەک بەستەیەک دەچڕێ، لە نێوان ئازاری ئەستێرە و ترۆپک و نشێو و ژوانی شۆڕەبی و کانی بەرماڵاندا ئازادی ئاهەنگی سەرکەوتن دەگێڕێ. پەیامێ بۆ مێژوو، بۆ ناڵی و بۆ خانی و جگەر خوێن دەنێرێ. پێشمەرگە، منی گەل، منی مێژوو، بە ئێوەوە دەتوانم لە ڕێدا شەقاوی گەورەتر بنێم و بە هەورازە سەختەکاندا بۆ ئاسۆی دوور بڕوانم. برینی سەنگەری ئێوەیە دەبێتە هەزارەی پڕ شەوی شەوانم. پێشمەرگە، لەبەر چرای گیانی ئێوە من و ملیۆنان منی تر دەتوانین شیعر بۆ سەنگەری عەشق و خوێن، سەنگەری تۆڵەسێن بنووسین. پێشمەرگە، زامی ئێوە فێری کردین گۆرانی بۆ شاخ و کانی و مەزرا و لوتکەکان بچڕین. وەکوو هەڵۆ بەسەر سەری هەورەکانا نەبێ نەفڕین. سڵاوی گەرمی دڵی پڕ هومێدمت پێشکەش پڵنگی هەردی وڵات ئەی هەڤاڵی پێشمەرگە. سڵاوی گەرمی دڵی پڕ هومێدمت پێشکەش پڵنگی هەردی وڵات ئەی هەڤاڵی پێشمەرگە. لە دەوری دەست و تفەنگت گەڕێم کە ڕۆژی خەبات لە ئاستی هەڵمەتی تیژێ چێ ناگرێ بەرگە. لە دەوری دەست و تفەنگت گەڕێم کە ڕۆژی خەبات لە ئاستی هەڵمەتی تیژێ. پێشمەرگە هەر ئێوەن گلێنەی شۆڕش و شیعر و شار، هەر ئێوەن چوار وەرزی وڵاتم دەگۆڕن بە بەهار. بێ ئێوە شار خامۆش، مێژووم ڕەش، چرام بێ ڕووناکی، بێ ئێوە نیشتیمان سوتماک و پێنووسم شکاو و زمانم لاڵە بێ. بێ ئێوە پێشمەرگە گوڵاڵەم بێ ڕەنگ و هەنجوینم تاڵ دەبێ. پێشمەرگە ئەی قارەمانی بەرگری و سەنگەری پێشەوەی شەڕگە. پێشمەرگە ئەی هەڵمەتبەری نەفەس درێژ، پێشمەرگە سەنگەری پێشەوەی شەڕگە. دەستی خاراوت کە ڕەت شەکاندووە ئاڵا بە دەستی خاراوت دەگەی لە کوسپ و بواران بە هەستی پاراوت بە هەستی پاراوت.